جاری کی دیکە مامۆستایانی وانەبێژ خۆپیشاندانیان دەست پێکردەوە. ئەوان دەڵێن چیتر نایانەوێت وەکو وانەبێژ لە ناوەندەکانی خوێندن درێژە بە پرۆسەی خوێندن بدەن و داوا دەکەن ڕاژەکانیان بگۆڕن بۆ مامۆستای میلاک، چونکە حکومەت هیچ پاساوێکی بەدەستەوە نەماوە بۆ دامەزراندنیان. ئەمڕۆش لە سلێمانی وانەبێژان لەبەر دەرکی سەرای ئازادی ڕێگەیان پێنەدرا خۆپیشاندان ئەنجام بدەن و شوێنی خۆپیشاندانەکەیان گۆڕی بۆ بەردەمباخی گشتی. نوێنەری وانەبێژانیش هەر پێش دەستپێکی خۆپیشاندانەکە دەستگیر کرا و دوای چەند کاتژمێرێک ئازاد کرا. تاکە سەرەکی داواکاریمان دامەزراندنە چەندین جارێ خۆپیشاندانەکەین، بەڵام هیچ ئەنجامێکی نییە. ئێمە ئەگە زەرور نەبین بڕواناکەم قەت تەنانەت وانەبێژیش دابدرێت. ئێمە سەر ڕای ئەوەی بڕیاراندا کە مانگانە شایستەکامە لە کاتی خۆیان بێت، هێشتا ئی مانگی 456 پارەمان وەرنەگرتووە. ینی بەجدی پەروەردەوە بڕێوە نابرێت. ئێمە کێشەمان تەنها شایستی دارایی نییە، سارەگرتن کێشەمان دامەزراندنە. ئێمە کۆمەڵێک وانەبێژین 23,000 زیاتری نەمی پسپۆڕی خۆی. من وەکو مامەسای ئینیزیم کە تەنانەت ئەم ساڵ 30,000ێم و حکومەتی هەرێمەگرتووە پێویست بە مامەسانە بێ وانەبێژە چی مەجبورە 30,000 بڵێتەوە. بەڕاستی ئەگەر حکومەتی هەرێمی کوردستان وەڵامی داواکاری ئێمە نەداتەوە دووبارە لە سەرجەم پەروەردەکان لە هەرێمی کوردستاندا دەست بکەین بە خۆپیشاندان و بایکۆتنی پرۆسەی خوێندن. کاتێک ئێمە ژمارەمان 21,000 مامۆستایە، ئەم ژمارەیە کەمە ئەگەر کەمین یان پێویست نین یەک جار بە ئێمە بڵێن بڕۆڕۆ ماڵەوانێ. وەڵاهی من دانیشم لە ماڵەوانێ ئیشێکی کە بکەم زۆر زۆر لەوانە بێژەکەم قازان سترا. لە قەزای پێنج وێنیش گرتبوونەوەی مامۆستایانی وانەبێژ بەڕێوە چوو. ئەوان دەیانەوێت ناڕەزایەتیەکانیان بگوازنەوە بۆ سەرجەم شار و شارۆچکەکان و باز لەوە دەکەن ئەو بەڵێنانەی لە خۆپیشاندانەکانی مانگی دەی ساڵی ڕابردوو پێیاندرا بۆ دامەزراندن و پێدانی موچە لە کاتی خۆیدا هیچی جێبەجێ نەکرا. ئێمە وەکو مامۆستایانی پەروەردەی پێنجێن تاکە ئامانجی و داواکاریمان دامەزراندنە و داوا لە حکومەتی هەرێمی کوردستان دەکەین، وەکو مامۆستایانی میلاک مامۆستایانی وانەبێژیش دابمەزێنن. لەبەرەوەی ئێمە لە ئەرێکدا وەک یەکین و لە مافتا زۆر جیاوازین و مامۆستامان هەیە لە دەرەوەی شاری ڕێگاوبانە لە ئەمێنێتەوە ئەرکی لەسرە قورسایی لەسرە بۆ پڕەپاری کە بۆیان داناوین ئێمە ناتوانین ڕۆژانی خۆمانی پێبەڕێوە ببەرین. حکومەت پاری زۆرە، نەوتی هەیە، داهاتی هەیە، دزی ئەکرێت. ئەوە مەرزەکە بە مەرزەکە نزیکی خۆمانە بە سارە و بە لۆری پارابنەوە بۆ خۆیان. یعنی ماقولە دیتیان نییە بۆ 350,000 2,000 3,000 موچە ئێمە بن. بە نزیکەی 21,000 مامۆستای وانەبێژ لە هەرێمی کوردستان هەیە. سەرڕای ئەوەی حکومەت پێویستی بە ڕاژەکانیانە، بەڵام ڕاژەکانیان ناگۆڕێت بۆ میلاک. لە پاڵ ناڕەزایەتی وانەبێژان مامۆستایانی میلاکیش بەهۆی دواکەوتنی موچەوە ئێستا دەوامیان بایکۆت کردووە، بەڵام هێشتا بڕیاری خۆپیشاندانیان نەداوە. ڕامیار عوسمان، کەناڵی پێام، سلێمانی.